ئێستا ئێمە لە یەکەم گەڕکی کۆنتترۆل کراوی قەزای تەلاحفرین کە کاژێر دوازدە نیوەڕۆی ئەمڕۆ لەلایەن هێزەکانی دژە تیرۆری عراقی فرقی زێڕینەوە کۆنتترۆل کراوە. ئێستا نزیکترین شوێن لە من سایلۆی تەلاحفرە کە ئێستا کە شەڕێکی ئێدگار قورسی لێیە. لە بەیانیەوە هێزەکانی فرقی زێڕین و بە سەرپەرشتی لیوا فازڵ بەرواری لەوێوە شەڕێکی ئێدگار قورس دەکەن. لیوا فەوجەکانی یەک و دوو فەوجی دیوانیە و فەوجی نەجەف چوار ڕۆژ دەبێت بە تەواوەتی هەوڵەکانی خۆیان سەرکردێتەوە بۆ کۆنتترۆلکردنەوەی ئەو حوتگەڕەکەی کە بەهێزی دژە تیرۆری عراقیەوە سپێردراوە. ئەوەی دەیبین ئێستا کە ئاگر لە تەواوی ئەو شوێنانە هەڵدەستێت کە فڕۆکە شەڕکەرەکانی عراقی بارگەکانی چەکدارانی داعشان کردوتە ئامات. تاوەکو ئێستا کە لە ماوەی چوار ڕۆژدا چوار هەشت شوێنی چەکدارانی داعش کراوەتە ئامانج لەگەڵ تەقانەوەی زیاتر لە حەفدە ئۆتۆمبیلی بۆم ڕێشکراو. هەرچەندە هێشتانەکە دەنگی تەقا دەبیسترێت هێزی عراقیەکان هێزی دژە تیرۆری عراقی و پۆلیسی فدرالی هێزی بەرپەرستدانەوەی خێرا بە دەیەوێت بە هەرچی زووە ئەو کاتێک کە بۆی دانراوە تەلاحفەر کۆنتترۆل بکاتەوە. بەڵام بەرگری سەختی چەکدارانی داعشوای کردووە کە هێزەکان هێدی هێدی بچنە پێش. ئەوەی دەبینن ئەوە خانوویەکی دیکەیە کە لە نێو یەکەم گەڕەکی کەفاحی جنوبی کە فڕۆکەی شەڕکەری عراقی لێی داوە، چونکە لەوێوە چەکدارانی داعش وەکو مۆلگە بەکاریان دەهێنا. زۆربەی خانووەکان ئێستا لێرە هیچ خەڵکێکی تێدا نەماوە. ئەو گەڕەکە بە چۆلی دەبیندرێت سەرجەم هێزەکانی دژە تیرۆری عراقی فرقەی زێڕین و لیواکانی فرقەی دووسێ کە لەو میحوەرە شەڕ دەکەن ئێستا کە لە پێشەوەن بۆ ئەوەی بتوانن ئەو حوت گەورەکەی کە پێیان دراوە کۆنتترۆلی بکەنەوە. یەکێک لە سەربازەکانی فرقی زێڕینم لەگەڵدای ئامانج ئێستا کە هێزەکانتان لەچێن و بەرگری داعش چۆنە؟ وڵا بەرگری داعش زۆر سستە. ئێستا قواتمان ئێمە دژە تیرۆریش لە حەی سناعین کیفاحمانی مرۆ تەواوکر لە خوا بەزی ئێستا لە حەی سناعین نزیکی سایلۆکەین. وڵا شەڕ زۆر ئەوەنە بە قوت نێوان زۆر بە پێ دوینەکەن نسحابەکەم بەردووە. کارچیە فەرماندە شەڕکەرەکانی ژامەژە بۆ دەکەن کە ئەگەرچی لە بیداەتەکەی شەڕیان کرد، بەڵام ئێستا کە گەشتنە ناوەڕاست و کۆتاییەکەی بەجێ دێڵن پێتان وانی ئەوە خوتەیەەکان؟ نەنە خوتەی چنی دروان امکانێتیانەوەە زۆر نەماوە لە شەڕی تر تەواویان کردەوە. بل سپاس تایاری هاوپەیمانان شەکەنەوەیش کارێکی زۆریان. یەکێک لە فەرماندەکانی دژە تیرۆری عراقی لیوا فازڵ بەرواری فەرماندەی فرقەیەکی زێڕین، جەنابی فەرماندە هێزەکانتان چۆن بەرەو پێش دەت؟ بینی ئەوە پێشیتونە لە نزیکی سایلونە نزیکی مەعمەلی ئارن و ئەلحەمدللا وەڵا زۆر باشە و دەربێخە و سایل و ودی شارەکەی مۆکە. ئێستاکە چەند چەکداری داعش کوژراوە؟ وەڵا زۆر هاتنی کوشتن، زۆر ماینە بن ئەکتەرشی بە تەیار هاتنی کوشتن. فازڵەوە دەکرێت تونێلیان لێدا و چەند تونێلتان تا وکو ئێستاکە ڕوخاند و بەستەریاندا؟ زۆر تونێل هەیە، ئەو منتەقە هەموو گوندەکان تونێلی بوون، بەس شەرتیدا ناکرد، ڕاستان ڕاکرد و تشێ خۆ بەجهێرا. خەڵک ئێستا کە لە نێو گەڕەکەکان داماون لە ئەوە فڕۆکی هاوپەیمانانی فڕۆک ئەو گرە ئێشتاما ئەژنەگریە ئەو تسەل هاتنەتیدا شش نەفەر بوون ئێستا لێدا. ئەو تەسەل هاتبوون، ئەو لە گوندەکە نەگرت نیە، ئەو هاتم بوێرێ ڕاکردن لە گوندەکی بێ هاتم. ئەوەی دەبینن ئێستا کە ئەوە شوێنی ئەو چەکدارە داعشانی کە وەکو فەرماندەی فرقەی زێڕین لیوا فازڵ بەرواری گوتی شەش چەکداری داعش بوون، لەوێوە دوای ئەوەی گوندەکانی پشتی هەشتانەکە ماوە ڕایان کردو. بەڵام ئێستا کە لەلایەن فڕۆکە شەڕکەرەکانی عراقەوە پێکران هەر شەشیان کوژران، چونکە هێزە عێراقیەکان دەیانەوێت ئەو چەکدارە داعشانی کە هەڵیش دێن ئەوانیش بکوژن. هەرچەندە قەزای تەلاحفەر ڕوبەرەکەی 28 کیلۆمەترە، بەڵام نزیکەی 25 گەڕەک دەبێت و 15 ناوچەی دیکەشی تێدایە کە بە هەموویان دەکاتە 40 گەڕەک و ناوچە کە وەکو نەخۆشخانە و سایلۆ و سناعی شیمالی و جنوبی و تەنانەت هەندێک شوێنی گەورەشی تێدایە کە دارستان یاخود بڵێن ئەو شوێنانەی کە هەنار و زەیتونی لێن ئەمانە بەربەستن لە بۆ بەرەو پێستوونی هێزە عێراقیەکان. ئێستا کە لە هەوڵی کۆنتترۆلکردنەوەی سناعەدان شەڕێکی ئێدگار قورس هەیە، پێشبینی دەکرێت لە ماوەیەکی زۆر کورت وەکو فەرماندەکانی هێزی دژە تیرۆری عراقی فرقەی زێڕین دەڵێن تاوەکو ئەو کاتێک کە دانراوە بە تەواوەتی
او حوت گەڕەکەی کە باوەڕ سپێدراوە کۆنترۆڵی دەکەنەوە.